سەلەفەکانی کرکوک هاوکاریان گەییاندە هێزی پێشمرگا سەردانی بەەرەکانانی جنگان کرد جگە لە هاوکاری مادی ئامادەی خۆشیان دەربڕی کە هەر کاتێک هێزی پێشمەرگە پێویستی باوان بێت ئەوە ئەوان وەکو خۆبەخش دێنە سەنگەرەکان شان بەشانی هێزی پێشمرگا دەجنگن. یارمەتییکی وامان نێناەوە کە ئەمە بتوانین یارمەتیانە ١ تا سە دین، بەڵام توانانیمان لە سە تاک یارمییان بدەین، بەڵام هەر کاتێک بەلەش بە هەر شتێک پێویستی ئەمە ئامادەین. وەکو گەنجەکانی سەرەفیکەرکو. لە سەتای هەڵگیسانی ئەم جنگا داعش داوای لە حیز بوو ڕوتە ئیسلامیەکان کرد کە ئەگەر پاڵپشتیان ناکەن ئەوە بە ئەزعەفول ئیمان سەنگریان لە نەگرن. بەڵام سەلەفیەکان وەک خۆیان دەڵێن ئێمە هەر لەسرەتاوە هەڵوێستی خۆمان ڕاگەیان دووە و پێمانوا بووە کە داعش پەیوەندی بە ئیسلامەوە نیە و یەکێکە لە گرروپە دەرچووەکان لە ئیسلام. شکی تێدا نیە ەوە خوارجی ئەم عسرنەوە یچێک لە سفادی خاوارجەیەەوە خێێنی مسلمان دەڕێژێت یشێک لە سیفاتی ویکە وڵاتی مسلمان تیەکەدا هەرچی سفاێکی خوارجەوە لە کتابە باس کرا و لا لەما باسی کردووە لە مادابدی ئەکرێ بەڵکو خراپیش. هێزی پێشمەرگە دەڵێن پاڵپشتی هەر هێزێکیان لاەنێکی ئیسلامی بۆ ئێمە گرنگگە چونکە ئەو سنگرەی کەدا عش دژی ئێمە گرتوێت یێبەر جییاکردنەوەی سنگری کوفر و ئمانە لە کاتێکدا ئێمە گەلێکی موسڵمانین و ڕێز لە هەموو ئاین و پێ کاتە جیازەکان دەگرین دیار ئەوە بۆ خۆی ئەبێتە مای پاڵپشتی گەورە بۆ هێزی پێشمەگەی کوردستان و ئەبێتە مای پوچالکردنەوەی بانگەوازەیکە دا عشیکا بە ناو ئیسلامەوە دەرکەوتی ینی بەڕاستی داعش ناویستانی پیرۆست ناشرینەکە لە هەموو جهاندا سەلەفەکان خاوەنی دوو ڕوتن ڕەوتێکیان ناسراوە بە سەلەفی مییانە ڕەو ئەوانەن کە لە کوردستاندا خاوەنی هەزاران لا ئەێنگرن ڕوتی دومیان ناسراوە بە سەلەفی جیهادی ئەوانەی کە لا ینگری ئەمڕاوە دەکەن زۆربەی ئەو کەسانن کە پەیوەندیان بەداعەشەوە کردووە هەردوو ئەمڕوتێش دژایاتێکی زۆری یەکتر دەکەن سەلەفەکان کاتێ لەگەڵ بەپرسانی هێزی پێشمەرگە و هێزی پێشمەرگە کۆبوونەوە پیانوتن دوو دڵمەبن لە شەڕی کە لەگەڵداعشدا دەیکەن چونکە ئەوەی ئێوە دەیکەن جهادا پێشانوتن کە ئەوان لە ناوخۆی کەرککەوە لە ڕێگەی مییمبەرەکانیانەوە دژی داعش دەوەستنەوە ئەگەر پێویستیشی کرد خۆیان دێنە سەنگەرەکان بۆ بەرگریکردن لە خاکی کوردستان وونە رەحمە ڕووداو باشووری ڕۆژاوی کەرکک